دكتور لە بابەتی ناوخۆیی ینی ئەوەی کە گرنگ بێز بۆ زۆربەی بینەران و بیسەرانی ڕوودا و بابەتی پەیوەندەکانی هەولێر و بەخدایە. ئەم گفتوگۆیانە کە هەردوو لە ئەڵێن بەباشی بەڕێوە ئەچێ، بەڵام دەر ئەنجامەکانی تاکو ئێستا ینی هیوابەخش نییە، ئەوەی وا ڕاگەیەنرابێ. هەر ئەڵێن گفتوگۆکان بەردەوام ئەگەنە دەر ئەنجامێک. چۆن ئەو گفتوگۆیانە ئێستا گەشتونێتە چ قۆناغێک؟ لە ماوە نزیکە مەسلەی بوجە دێتەوە ئارام. من خۆم لە هەرێم بووم بە دوور و درێژی باسی ئەوەمان کرد. چەند جارێک گفتی حکوومەتی عراق هاتۆتە هەولێر، هەندێک جار بە ئاشکرا، هەندێک جار بە بێ میدیا. چاوەڕوانی لۆدی هەرێمی کوردستانیش بێتە بەغدا. دوو بۆچوون هەیە. بۆچوونێکەوەیە کە ئەم ساڵیش ڕێککەوتنێک لەسەر بوجەی ساڵی 2020 بکرێ، یا هەوڵێکیش جددیش لە ئارادا هەیە کە چارەسەریکی بنەڕەتی سەرتاسەری بۆ ئەم چەشێ بدۆزێتەوە. ناکرێ هەموو ساڵێک ئێمە بینەوە ئەم بێنەوبەرەیە و بوجە چی لێ دێ و ڕێژەکەی چەنە و ژمارەکەی چەنە و ئەم بڕگەیە و بڕگەیەنی ئەمە بۆ نەبوو حکوومەتی هەرێم کارێکی باشە، نەبوو بەغداش چکەم مەسلەیە هەم مافێکی دەستوریە، چ بۆ خەڵکی کوردستان، چ بۆ پێکاتەکانی تری عراقیش. ئەوەی کە گرنگە بەلای منەوە کەش و هەوایەکی باش هەیە لە نێوان هەولێر و بەغدا، و ئەو کەش و هەوایە دەبێت سوودی لێ وەربگرین. و من لە کوردستان جار بەجار بە تایبەتی لە میدیای خۆمان زۆر باز لە وەکرێنەیارەکانمان و ناحەزەکانمان و ئەم شتانە کەوا ئەمانە کەس هەمووی کۆبەتۆ لە دژی ئێمە. بێگومان خەڵکەیە نەیارە، بێگومان خەڵکەیە پێچەوانەی داخوازی ڕەواکانی هەرێمی کوردستانە، بەڵام لە هەمان کاتیشا خەڵکی کوردستان دۆست و پشتیوانی زۆریشی هەیە لە بەغدا، لە سەرکردە سیاسیەکان، لایەنە سیاسیەکان. خودی عادل عەبدولمەهدی دۆستێکی دێرینی خەڵکی کوردستانە. نەیارەکانی عادل هاوکاری لەگەڵ حکوومەتی هەرێمە بە خاڵی نەرێنی نێگەتیڤی لەسەر حساب دەکەن. مەبەستەکەم لەمە چیە؟ جەوێکی باش هەیە. ئەم جەوە باشە دەبێت ئیستیسمار بکەین، ئەبێت سوودی لێ وەربگرین بۆ ئەوەی بەڕاستی بەردی بناغی چارەسەریکی هەمیشەیی بۆ مەسلەی داهات و بوجە تەرخان بکەین، ئەوەی کە بەلای هەموومانەوە گرنگە موچە و گوزەرانی خەڵک نابێت بێتەمایی ململانەی سیاسی، نابێت بێتەمایی یاری پێکردن بە چارەنووسی گوزەرانی خەڵک. ئەمە مەسلەیەکی گرنگە. لە هەمان کاتیشا تەنها موچەش نییە، بوژانەوەی ژێرخانی ئابوووریە لەم بینا لەگەڵ دکتۆر عادلا بەیەکەوە پرۆژە یاسایەک پێشکەش بە پەرلەمانی عراق دەکەین، سەرۆکایەتی کۆمار و سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران، بۆ پێکهێنانی ئەنجومەنێکی ئاوادانی مەجلیسی ئامار کە داهاتی دەوڵەتی عراقی تێدەچێ و هەروەها وەبەرهێنانی دەریکشەوەی بۆ دێ بۆ پرۆژەی ژێرخانی ئابووری کە بۆ سەرتاسەری عراق بەکاربێن، بۆ کوردستانیش گرنگە، بۆ بەسڕەش مهمە، بۆ ناوچەکانی تریش مهمە. من هیوادارم هەموو لایەکمان هەوڵ بن لە چوارچێوەی دەستوورە کاری بکەین کە ئەو شایستە دارایانە بسەلمێندێ، بچەسپێندێ. قسەی من لەگەڵ برادرانی خۆشمان لە هەرێم دەبێت تێزێکمان هەبێ. ئەو تێزە ئەمە حەقی کوردستانیە لەسەر حسابی خەڵکی تر. ئەمەی کە بۆ ئێمە دەمانەوێت جێبەجێ بکەین دەبێت باش بێ بۆ هەموو پێکاتەکانی عراق، بە ڕەچاوکردنی پێویستیەکان، بە ڕەچاوکردنی ڕابردوویان، بە ڕەچاوکردنی ئەو وێرانکاریانی کە تووشی ئەم ناوچە جیاجیانە هاتووە. من دەمەوێت ئەوەنە بڵێم ئاستەنگمان لە پێشە، بەڵام ئیرادەی سیاسی بۆ چارەسەریکی گونجاو لە ئارادایە. من هیوادارم بە ئەنجام بکات.